خواهی بخشنده مهربان سلاوتان لب روژ و گران و خیرخوازانی لدلا شیرین سپاس استایش بخواهی پروردگار امجارش با خزمت کرنی هجاران و نخوشان لشاری هولیر به عزیز و خوشویش شاد دبینو خوشویستان به هاوکاری و پالپشتی اوی عزیز و خوشویست دزگای خیرخوازی بخشین لم منگه دا سی پروژه را گندوا با اوی خیرخواز و بخشنده آگاداری تاوی پروژه کن بین هر جارو لشارک، هر جارو به پروژه سردانی نخوشان و هجاران و مندالانی به باوگ دکید امرو لشاری هولید صد نخوشی توجور به تلاسی ما بسردکی نوا با هر یکان بری 100,000 دینار و حتی 2,000,000 دینار پیانده بخشید مید دکین هاوکاری و کمچکانی ایوا به شکل آزار و مینیتکانیان کم کاتو توزه زردخانکانیان بو بگرنیتو چند ساعتی لگمانه تلاسمیه که جیرو معانه توشتی و من زوره نخوش تلاسمیه با زوری پیوستی به هاوکاری کردنه وگه نخوش تلاسمیه یعنی او نخوش تلاسمیه توشی زور نخوشی دیگه لان اصل در جیانی بزبت و توشی شکره دکه توشی نخوشی دلی دکه توشی هزار معانه تیگه پیوستی به یارمتی دانی زوره هر چند لای حکمت و هاوکاری زور نکری بس دهو دکه یعنی لخیر خوازان هاوکاری بکن یعنی بردوام که نخوش تلاسمی زور پیوستی با علاج و درمان و خستخانه و باشتانیه دوی با بردوام هاوکاری بکریتن خاص نیستا درمان جا رمزانه هاوکاری بکنی داول خیر خوازان دکم هاوکاری هم بکن دست خوشیان دکم یادارم بردوام بلا کارکه زور درمان پی خوشه و بشکل ما عنات کنم کم دکاتو یادارم بردوام بند دست خوشیان دکم زور سپاس شده او نخوش تلاسمش با عمری زمان و با مانگانه خوینی تیه دکن اگه خوینی تیه نکن آزاران همو هیه لقلبی آزاران چی چاک دچیشن و آخری دکتور برزانه بنوشی که آیار متی چند دادن و خینی آن تیه دکن و اگه خینی تیه نکن براستی توشی آزار دبن آزاران همو اجدوان دکوی براستی زود درخوشی درخوشی فقیر و هجارانه خوا سه هنده دی بیدیاتا او سرمایی دادن که خوبخشا بالمقابل یعنی لری او خواهی که خوبخشی دکن بو فقیر و هجاره دست خوشی لب رخهای بخشیم دکن که هست با دو مانجی رمضان که دوی هست با یا مدیدانی کومل اگر در کشبانی تلاسمیا که اگر کومک کمش بیتن بوی ما هست زور باشا که دتوانی اندر پیدایست روزانه پید زیبا زیب پین و امیل نخوش تلاسمیا پیوست من با یار مدیدانا بیز روز زارک پیوست من بخمین تکردنا روزانه بردوان پیوست من با عبدالمان و با درزی روز پینز درزی در بلا خوب دم یعنی عبی یکی زیب پین اوانر زود زار کم دکانه خوشان دکانه نخوشانه دست خوشی ل برنامه بخشین دکن که مستبیار متدان من و در مهمور دام و دستگار خرخر او کن و کو با برنامه بخشین هست بیار میدانی کاملا تلاسمیا و همو او کمان دامو آنان که خام پیدا یستن سر تازور سپاس بر خورای بخشین کم که هات نهاو کاری ایم انکر ایم زور باد رو خوش بین ل استا ل چهار ده سالی دام ل سال که ام سر دان دکتر که این مانگی دو جا خون ل خونه که سر تا مشکلی زور من هبو فلتر من بودن دکل درمان من هبو ولام استا ل خواب زیاد بی فلتر من ه و درمانش من بوده جن زور سپاس خواه کن هر حال مانگی رمضان او سنتر ام
بەسەر کردەوە زۆر سپاسیەکەین بەرەوە منداڵانی زۆر پێ دڵخۆشە من وەکو منداڵی ئێمە چەند منداڵێکی تر هاوکاری ئێمە بکەن زۆر سپاسیانەکەین هەروە زۆر سپاسی برا بەڕێز ئە مسلمانەکانمانەکەین کە هاوکاریم بکەین و بەخشین بە ئێمە دەدەن. کە ئێمەیان بەسەر کردەوە و دیاریاندا بە ئێمە لە ئەمانجی ڕەمەزانی پیرۆز زۆر سپاسی خێرمەندان و خێرخوازان دەکەم وا پاداشتیان داتەوە بە خێر زۆر سپاسیان دەکەم. ئێمە من خۆم لە سێمانجۆ توشی نەخۆشی تەلاسیما بوومە و ئێستا 16 ساڵم لە تەمەنم 16 ساڵە و هەموو مانجی پێویستم دوو جار خوێن تێ بکەم و پێویستمان بە دەرزی هەیە و بە فلتەر ئیشاڵە ئێستا فلتەرمان هەیە و دەرزیشمان هەیە خوا خێریان بنووسێت. وڵای زۆر درمان پێخۆش بوو چونکە ئێمە تەقەری ئێمە بێنازین و ئێمە نەخۆشی تەلاسیمامان هەیە و زۆرمان دڵمان پێخۆش بوو. ئەمڕۆ دەستگای خێرخوازی بەخشین هەستا بە دابەشکردنی 10 ملیۆن دینار بەسەر 100 توشبووی نەخۆشی تەلەسیمیا بۆ هەر نەخۆشێک 100 هزار دینار. ئەمە یەکەم جار نییە کە ئەو دابەشکردنا لەسەر نەخۆشانی کە لە مانجی ڕەمەزان دابەش دەکرێت، بەڵکو چەندین ساڵی پێشوو بە هەمان شێوە ئەو بەخشینەیان بەخشیە بە توشبووانی تەلەسیمیا. ئێمەش بە ناوی هەموو نەخۆشانی تەلەسیمیا زۆر زۆر سپاس و خێرخوازان و ئەوانەی کە بەو کارە شەردەسن و زۆر سپاسی کۆمەلی ئیسلامی دەکەین کە ئەمڕۆ هەستان بەو دابەشکردن. ئیتر زۆر زۆر سپاسان دەکەم بە ناوی کۆمەڵی تەلەسیمیای هەولێر زۆر زۆر سپاس. بنای خوای گەورم میهرەبان، دەستگای خێرخوازی بەخشین بە بۆنەی هاتنەوەی مانجی ڕەمەزانی پیرۆز ئەم ساڵیش کۆمەڵی پرۆژەی ئامادە کردووە بۆ ئەوەی خزمەت بە هەموو چوونی تێژێک بکات لە هەرێمی کوردستان. ئێمە ئەمڕۆ وەکو نووسینگەی هەولێری دەستگای خێرخوازی بەخشین هەڵساین بانجامدانی یەکێک لە پرۆژەکان کە هاوکاریکردنی 100 لە نەخۆشانی تەلاسیما بوو لە شاری هەولێر کە بە بڕی 10 ملیۆن دینارمان بۆ ئامادە کردبوون بەسێراندا دابەشمان کرد. دیارە ئەو پرۆژانەی کە دەستگای خێرخوازی بەخشین ئامادەی کردووە نزیکەی 30 پرۆژە دەبێت لە تەواوی کوردستان بۆ هەر 30 ڕۆژەکانی ڕەمەزان بە ئومێدی ئەوەی ئینشاءاللا ئەم ساڵیش خێرخوازان هاوکارمان بۆی بتوانین هەموو پرۆژەکان جێبەجێ بکەین و خەڵکی هەژار و نەدار و نەخۆشان و بێباوکان و کەماندامان دڵخۆش بکەین. بسم الله الرحمن الرحيم. سرت هذا وكرم الاخوي بردغار نيوج وروجو طاعت عبادات ايمان رمضان لهم لا يكمان قبول كا وتوفيق هدايه شمان بابو اويكوا هتا وتاي ايمان رمضان لا طاعت عبادات اخوي دابين امرج بخوش حاليه وبشي كتلو كارو بروجان من لا كابو مان رمضان بروز بريار مان ناوا هاو كاري كرني نخوشاني سالاسيميا كا سواز بخوای گەورە توانی مانە ئەمڕۆ لە شاری هەولێر زیاد لە 100 نەخۆشی تەلاسیمیا یارمەتی بین بە بڕی 100 هزار دینار، ئەوەش لە چوارچێوەی جێبەجێکردنی کار و پرۆژە بەرنامەکانی مانگی ڕەمەزان مانایە. بۆیە داوا ئەکەینەوە لە خێرخوازان و دەوڵەمەندان و
خوا پێداوانی وڵاتەکەمان کەوا زیاتر و زۆرتر ئینشاءەڵا دەستکراوە بن ئێمە بتوانین لەم جۆرە پرۆژانە زیاتر بکەین هەتا ئەوان زیاتر ببەخشن ئێمەش زیاتر چین و توێژەکان ئەدۆزینەوە و یارمەتیان ئەدەین و بە ئەمانەتەوە ئەو ماڵ و سەرۆت و سامانێکە ئێوە بەخشیتانە ئەیگەێنینە دەستی ئەوان خوای پەردگار هەموو لایەکمان سەرکردوو بکە و هیدایەتمان بدا کە هەمیشە لە کاری خێر و ئیحسان و چاکەدا بین. خێرخوازانی خۆشەویست لە ڕێگەی ئەم ژمارە تەلەفۆنانەوە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن و ببەخشن تا بەخشین بەردەوام بێت. 0970-961-1315 0750-723-2555 دیارە لە هەموو کات و ساتەکاندا بەخشین و خێرکردن گونجاوە، بەڵام کاتێک دێنە ناو مانگی ڕەمەزانی پیرۆز زۆرتر و زیاتر پێویست دەکات چاومان لە هەژاران و نەداران بێت. لەبەردوو هۆکار، هۆکاری سەرەکی ئەوەیە خێر و پاداشتەکان چەندین قات دەبنەوە و هۆکارێکی تریش زۆربەی هەژار و نەدارەکان چاوەڕوانی مانگی پڕخێر و بەرەکەتی ڕەمەزان دەکەن بۆ ئەوەی خێرخوازان زەکات و سەدەقە و ئیحسانەکانیان زیاتر بکەن. بۆ ئەمڕۆ لە شاری هەولێر بە هاوکاری و کۆمەچی و بەخشندەکانی ئەوەی ئازیز و خۆشەویست توانیمان سەد نەخۆشی تەلاسیما دڵخۆش بکەین بۆ هەر یەکەیان دیاریکی پێشکەش بکەین. تا ئێوە بەخشن دڵنیابن بەخشینیش بەردەوام ببێت. تا راپۆرتەیەکی تر و تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبینەوە بەخوای گەورەتان ئەسپێرین. هەشاد و کامەران بن، خواتان لەگەڵ.